زانین هەڵناگری وەستاش. ئەلو وەستا گیان باشیت؟ چاکی سوپاس دەکەم بژیت. وەستا گیان وڵی دەبێ بۆن چاکەوە بەخوا هیچ عیلاجی نییە. کوراخەت بۆ وەستا مەجالەکن بۆ وەرگرە کاکە تو وا نابێ نا تو وەختەکی دانێ بینی سیارەک شتەکی بێ لە بینی سیارەک بێ شتێک بێ کاکە وەڵا سەفەر شتنی وەستا دەبێ بۆن چاکەوە مەحتەلی توینە کاکە بەخوای کوراخە وەستا شاگردە کەسەک بینی سیارەک شەوێ بمێنەوە شتێک عیلاجەکن لێ بکە دە تا مختارە خەبەری تومە بێ خەبەر نەکەیەوە تا تا دەست خۆش دەست خۆش خوار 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 ئەمەی بینیتان تەلەفۆنێکە لە ژیانی ڕۆژانی هەمووماندا دەیکەین پەیوەندی بە کەسێکەوە دەکەین وەستایەکەوە دەکەین پێی دەڵێن ئایا وەستاجان بە هەزار تکا و پاڕانەوە تا بێ کارێکمان بۆ ئەنجام دەیا خوشتێک بەڵام ئایا ئەم شتە بەم شێوە دەمێنێتەوە جارێتەوە وەرە پێش وەرە پێش وەرە پێش وەرە پێش وەرە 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 ئە زۆربەمان پەیوەندی بە وەستاکانەوە دەکەین یاخود بە زۆر زۆر کار هەیە لە ژیاندا ئێستا لەوانەیە ئێمە مەجبوری کابرا بین بە هەزار تکا و پاڕانەوە تا کارەکەمان بۆ ئەنجامدا بەڵام ئایا دەزانیت لەوانەیە لە 10 ساڵی داهاتوودا یاخود لە 2030 یاخود لە چەند ساڵێکی تردا ئەم کەسێکەوە ئێمە ئێستا بە تەلەفۆنێکەوە بە هەزار تکا و پەیوەندیەوە تاوەکو کابرا ڕازی دەکەین کارەکەمان بۆ بکە لە 10 ساڵی داهاتوودا لەوانەیە ئەو مەجبوری ئێمە بێ یاخود ئەو بێ ئیشیش بمێنێتەوە ئەمە چۆن؟ بینەر بن و تا کۆتایی با intro بینین لایک و share و subscribe لەبیر مەکەن و ئەگەر تازەشن لە کەناڵ subscribe ی کەناڵ بکەن و زەنگۆڵەکەش چالاکەن با نوێترین ڤیدیۆیەکانتان پێ بگات intro با بێت. سڵاوتان لێبێت سید محمدتان لەگەڵدا لە تێک پڵەسەوە خۆم بە خۆشحاڵ لە ڤیدیۆ شوێ داهاتمەوە لاتان بۆ باسکردنی چەند کارێک کەوا لە ساڵانی داهاتوودا نامێنێت ئێمە دەڵێن لە 2030 بەڵام ئەمە سەرچاوەکانی جیهانی و بۆ 2030 لەوانەیە لە هەرێمی کوردستاندا ئەمانە بگەن بە 2035 با 2040 بێت کاکە با 15 ساڵی تر بێت با 17 ساڵی تر بێت هەر چەندێک بێت میم ئەو کارانەی کەوا لە داهاتوودا نامێنن چین با دانە بەدانە بۆتان باس بکەم لە سەرەتادا ئێمە بەر لە باسکردنی هەر کارێک نمونەیەکی زۆر زۆر ئاسانتان بۆ دێنمەوە کەوا لە بەرچاوی ئێمەدا ڕۆژانە بەرچاوی خۆمانە دەیبینین بێ ئەوەی هەستیشی پێ بکەین کەوا نەماوە ئەم نمونەیەش چێ با بۆتان باس کەم بەر لە 5 ساڵ لەمەوبەر یاخود 6 ساڵ لەمەوبەر 2017 و 18 ئێمە کارێک هەبوو کەوا دەکرا بریتی بوو لە کاری غەباتە ئەو کەسێک کەوا نەجارێک داهات و سەقفی خانوو شتێک کاری غەباتە بوو بەر لە پێنج ساڵ پێش ئێستا یاخود شەش ساڵ پێش ئێستا ئێمە خێرا پەیوەندی بکە وەستا گیان وەڵا دەبێ زوو تەواوی کەی جیران ئیزعاج نەکەیت زوو تەواوی کە کۆڵان زوو بشۆرەوە ئەم هەموو ئەمانە هەموو ئەو پەیوەندیانە کەوا دەکران بە کەسێکەوە یان وەستایەکی غەباتەی باش بناسی زوو سەقفەکەت بۆ تێکا بەڵام ئایا ئێستا وا لەبەر چاوی خۆمانەوە کارێکی غەباتە کە دە بۆ 11 کەس کاری تێدا دەکرد و شۆفێری غەباتەوە هەموو ئەمانە بوو لە ئێستادا بووە بە ئۆتۆمبیلێکی مێکسەر کەوا تەکنەلۆژیاش نوێی تێدا و دەچێتە ئاسمانەوە و چەمەتوێکە تێدەکات هەر بە بەرچاوی خۆمانەوە کاری دە 12 نەفەری غەباتە کەم بۆتەوە بۆ شۆفێری مێکسەرەکە و دوو نەجار کە لە سەرەوە و چەمەتوێکە تێدەکەن واتە لە دە 12 کەسەوە کارەکە بۆ چوار کەس ئەمەش وای کرد کەوا کارێک کەم بێتەوە ئینجا من ئەوڕۆ دەمەوێت باس لە دە کار بکەم کەوا لە داهاتوودا نامێنن واتە دە کار هەیە لە داهاتوودا ئەگەری نەمانیان زۆر زۆرە باشە چ لە هەرێمی کوردستان بێت چ لە دەرەوەش بێت لە دەرەوە زووتریش نامێن لەوانەیە لە هەرێمی کوردستان دە ساڵ داهاتوو نەمێن لە دەرەوەی وڵات پێنج شەش ساڵی تر ئەم کارە نەمابێت دەمەوێت لە سەرەتادا شتێک بڵێم هەرێکە کە لە ئێمە یاخود زۆرینەی دانیشتوانی هەرێمی کوردستان و عێراقیش ئێمە زۆربەمان بە ئاین موسڵمانین و باوەڕمان بە ئاینی پیرۆزی ئیسلام هەیە و کار بە پەیڕەو و پرۆگرامی ئاینی پیرۆزی ئیسلام دەکەین هەر کەسێک کە لە ئێمە باوەڕی بە ئاینی پیرۆزی ئیسلام هەیە وەکو خودای گەورە لە سوڕەتی زاریات لە ئایەتی 23 دەفەرموێت وفی السماء وفی السماء رزقكم وما توعدون واتە من ڕزقی ئێوەم لە ئاسمانەوە بۆ دابین کردن. وفی السماء رزقكم وما توعدون. سەرچاوەی ڕزق و ڕۆزیتان لە ئاسمانەوەیە، لە خودا داوا بکەن، هەروەها ئەوانەش کە بەڵێنتان پێدراوە. بۆیە ئێمە یەکێکمان کە موسڵمانین هەمیشە باوەڕمان بۆ هەیە خودای گەورە ڕزقی هەموو لایەک دات و ئێمە مەبەستمان لەوە نیە کەوا ئەو کەسانە بێ ئیش دەبن لەبەرئەوەی خودای گەورە ڕزقی هەموومانی دانا و هەموومان کەس بێ ڕزق نابینەوە ئیشاڵڵا. لێرەوە با دەست بە بابەتەکە بکەین و بڕۆمە ناو بابەتەکەوە ئایا چەند کارێک بێ ئیش دەمێنەوە یاخود چ کارێک نامێنێت. لە یەکەم کاردا کە من دەمەوێت باسی کەم بریتیە لە کارەکانی ئۆتۆمبێل. کارەکانی ئۆتۆمبێل چیە؟ لە ئێستادا زۆربەی کۆمپانیاکان ئەمانەی دەیبینن پۆستەکانی ئێمە لە تێک پڵەسەوە ئەم پۆستیان ئەم پۆستیان ئەم پۆستیان ئەمانە هەموان پۆستی ئێمە تێک پڵەسەوە ئەڤەلۆن بوو بە کارەبای ماگزیما بوو بە کارەبای دۆج بوو بە کارەبای کرایسلەر بوو بە کارەبای زۆربەی ئۆتۆمبیلەکان دەبن بە کارەبای و نامێنن باشە زۆربەی کۆمپانیاکان 2023 ئۆتۆمبیلەکانی خۆیان کرد بە کارەبای ئەی باشە تۆ وێنا بکە. واتە لە 2023 و یاخود 2024 ەوە سەرجەم ئۆتۆمبیلەکان دەبن بە کارەبای یاخود کارەبای و بەنزین زۆربەی کارەبای بەکاردێن hybrid تەکنەلۆژیای hybrid باشە زۆربەی ئۆتۆمبیلەکان ببن بە کارەبایی وێنا بکە یەکەم کار کە نەمێنێت ئۆتۆ fitter ێکی ئۆتۆمبێلی چاکردنەوەی مەچنی ئەو ئەو fitter ێک کەوا جاران مەچنێکی ئاسنی چا دەکردەوە بکتەوە بکتەوە پستنەکان بگۆڕە ئەمە چاکەوە ئەمە کارەکەی نامێن لەبەر ئۆتۆمبیلە کارەبایەکان مەچنەکەیان پاتریەوە تاو مەچنێکیان تێدا نیە کەوا ئەو fitter ێکەوە ئێستا تەلەفۆنی بۆ دەکەیت و مەجبوری بێ بۆت چاکاتەوە یان بیبێ لایت بۆت چاکاتەوە ئەم کاری نامێنێت. یاخود بە نمونەیەکی زیندووتر ڕۆنگۆڕەکان ئۆتۆمبیلە کارەبایەکان ڕۆن بەکارنایەن لەبەرەوەی ئۆتۆمەچین بزوێنەرەکان یاخود مەچینەکان ئاسن نیە و لە ناوەدا پێویستی بە ڕۆن و ئەوە هەبێت و کار بکات بۆیە ڕۆنگۆڕ یاخود وەستایەکی مەچین یاخود چەند وەستایەکی تری ئۆتۆمبیل ئەمانە بێکار دەبن ئەمە هەر نمونەیەکی زۆر بەسیتە لە پێش چای خۆماندایە ئێستا لە هەرێمی کوردستاندا ئەو ئۆتۆمبیلانەی کەوا هەن بە ڕێژەی 80% مۆدیلیان دەگەڕێتەوە بۆ 15 ساڵ لەمەوبەر واتە یانی لە 2008 ەوە هەتا ئێستا ئۆتۆمبیلەکان هەن ئەو ئۆتۆمبیلانی کەوا لە بازاڕدان و لە کاردان و کار دەکەن تۆ حسابی خۆت کە 15 ساڵی داهاتوو 15 مۆدیل ئۆتۆمبیلی کارەبای هاتە بازاڕ واتە 80% ئۆتۆمبیلەکان بووە بە کارەبای ئێ fitter ێکی ئۆتۆمبیل ئەگەر بێت و لە خۆی نەخەفتێت و لە خۆی زیندوو نەبێتەوە نەچێت خۆی فێریت ئۆتۆمبیلە کارەبایەکان بکات لە 15 ساڵی داهاتوو یان لە 10 ساڵی داهاتوودا لەوانەیە وەستایەکی مەچنە بێکار بمێنێتەوە یاخود وەستایەکی ڕوونگۆڕ بێ هەر شتێک بێ مانە بێکار دەمێنێت بەڵام wireman یش لە هەمان کاتدا ئیشی باشتر دەبێت. با بێینە سەر ئیشی دووەمینمان ئیشی دووەمینمان بریتیە لە تەیران مەکتەبە تەیرانەکان یاخود نووسینگەکانی فڕۆکەوانی ئێستا من دەمەوێت بڕۆم بۆ تورکیا و پەیوەندی دەکەم بە کەسێکەوە تکتێکم بۆ بڕۆ دەڕۆم بەرەو تورکیا و چەندی تێدەچێت و گروپێکی گەشتیاری و هۆتێلێکم بۆ عیزسکۆ هەموو ئەمانە زۆر شتی تر بۆچی من وا دەکەم لەبەرەوەی تیکت بڕین بە شێوەیەکی ئۆنلاینەوە من لەوانەیە حساب بانقیەکم نەبێت ماستەر کارتێک نەبێت و من نازانم لە چ سایتێکی شۆ دەبردرێت بەڵام من وا لە ئێستادا بەرەو پێشکەوتنەوەم یاخۆ دنیای تەکنەلۆژیا پێش دەکەوێت تۆ حسابی خۆت کە حەوت ساڵی داهاتوو دە ساڵی داهاتوو هەموومان لەوانەیە ماستەر کارت یاخود حساب بانقیەکمان هەبێت و و ئەم خزمەتگوزاریانەش ئاسانتر دەبن دەبن بە ئەلیکترۆنی لەوانەیە من لە حەوت ساڵی داهاتوودا لە باتی بڕۆم بۆ نووسینگەیەکی تەیران و تیکتێک ببڕم خۆم لە ماڵەوە حساب بانقیم هەیە و تیکتەکە دەبڕم و تەواو بەمەش نووسینگەکانی تەیران بازاڕیان لاواز دەبێت یاخود لە چەند بابەتێکی مقابل و بابەتانی مقابلەی وەرگرتنی ڤیزە و شتدا لەوانەیە بازاڕیان بێت بەڵام لە بڕینی تیکت و عیجزکردنی هۆتێل و بابەتانە خەڵک زیاتر هۆشیار دەبێت و زۆربەی شتەکان بە ئەلیکترۆنی دەکرێن ئەمان باشتر یعنی ئیشەکان کەمتر دەبێت و خەڵک خۆی ئەم کارانە دەکات. سێیەم کاریان بریتیە لە پۆستەچی. پۆستەچی لەوانەیە ئێستا ئێوە بڵێن لێرە پۆستە بوونی نییە. ڕاستە پۆستە لێرە بوونی نییە، یان پۆستەچیەک دایرەی پۆستەمان نییە، بەڵام بەو شێوە نییە وەک ئەوروپا پۆستە بێتەوە ماڵەکانمان. بەڵام دایرەی پۆستەش بە هەمان شێوە تۆزێک بێکار دەبێت. بە نمونە من لەوانەیە بە ئەسڵ خەڵکی مەنتقەی باڵەکایەتی و دەڤەری باڵەکایەتی بم. لە کاتی هەبوونی پێویستێک یاخود کارێکدا من پێویستە بڕۆم بۆ چۆمان و سوڕەت قەیدێک بێنم، سوڕەت قەیدێک بێنم بۆی کارەکەم ڕایی بکەم. بەڵام ئایا لە حەوت ساڵ داهاتوو دە ساڵی داهاتوودا ئایا من پێویست دەکات بڕۆم سوڕەت قەیدێک بێنم یان لە دائیرێکەوە نووسراوێک وەڕەقێک بنێرنەوە هەولێر و بێتەوە و عایدی دائیرەی پۆستە بێت ناردنەکەی؟ نەخێر. بە شێوەیەکی ئۆنلاین من سوڕەت قەیدەکە بە ئیمێڵە بەر شتێکە داوا دەکەم وەری دەگرم لە ماڵەوە خۆم کاغەزەکەی ساخی دەکەم و تەواو. بەمەش دائیرەی پۆستەچی بێ کار دەمێنێتەوە یاخود دەستی کاریان کەمتر دەبێتەوە ئەم کارە زۆر کەمتر دەبێتەوە. چوارەم کار کە دەمەوێت باس بکەم بریتیە لە چاپەمەنیەکان ئەمانەی کەوا چاپەمەنی دەکەن ئەم کارە لە ئێستادا تۆزێک کەمتر بۆتەوە بە تایبەت لە شاری هەولێر یاخود لە شاری سلێمانی ناوجەرگەی شارەکە وڵا زۆر شوێنیش کەم بۆتەوە بە نمونە چاپەمەنی چۆن چاپەمەنی هەمیشە دەمێنێت کتاب بەم بابەتانە هەمیشە چاپ دەکەن بەڵام زۆر ڕووە ئەوان کارەکانیان لاواز دەبێت لاواز بوونەکە چۆن بە نمونە مەتعەمێک جاران پێویستی بە ئەوە چاپکردنی چەندین مینۆ هەبوو کاتێک تۆ دەچی کاغەزێکی لە پێش دادەنای فەرموو مینۆیەکەمان بەڵام ئێستا لە زۆربەی مەتعەمەکان لە هەولێر یاخود لە سلێمانی زۆر چێشتخانە هەیە کەوا ئێستا لە پێشکەوتن و مینۆیەکان بە شێوەیەکی ئەلیکترۆنی لەسەر ئایپادێکە سیستەمێکە دانراوە و تۆ شتەکە داوا دەکەی یاخود ساردەمەنیەکانیش وایان لێهاتووە ئەمەش وا دەکات لە چەند ساڵی داهاتوودا یاخود لە دە ساڵی داهاتوودا زۆربەی هەرە زۆری چێشتخانەکان هەمووی ببێت بە سیستەمێک و تۆ لەسەر سیستەمەکەەوە مینویەک بێ ئایپادێک بێت داوای خواردنەکە دەکەی بەم شێوێژ مینۆ کەمتر دەبێتەوە بۆیە ئەوەی چاپەمەنیەکان کەمتر دەبێت یاخود لۆگۆی سەر دوکانەکان ئەم flex ە گەورانە نامێنێت هەمووی دەبێتە شێوازێکی ئەلیکترۆنی و LED و گڵۆپ وا لێ دێت ئەمە کارە تۆزێک کەمتر دەبێتەوە ڕاوێژکاری کار لە دەرەوەی وڵاتدا تۆ کاتێک خوێندن تەواو دەکەیت یاخود دەتوانین بڵێن لە هەرێمی کوردستانی خۆماندا تۆ شەش تەواو دەکەیت شەشی ئێمە دەکاتە چۆن بڵێ ئامادەی دەرەوەی وڵات لە دەرەوەی وڵاتدا کاتێک تۆ ئامادەی تەواو دەکەیت دەتەوێت دەست بکەیت بە کارێک یاخود کارێک ئەنجام بدەیت تۆ پێشتر دەچیتە لای کەسێک کەوا پێی دەوترێت ڕاوێژکاری کار ئەم ڕاوێژکاری کارە پێشنیاری چەند کارێک بۆ تۆ دەکات بە پێی ئەو ئەزموونەی تۆ هەتە ئەو experience ەی کە تۆ هەتە دەڵێت تۆ کاکە لەم کارەیا باشی لەمەیا سەرکەوتی مادەم حەزی خولیا لەوێ لەو بواردا سەردەکەویت لە فڵان شوێن کار بکەی بەرەو پێش دەچی. بەڵام لە ئێستادا لە دەرەوەی وڵات یاخود لێرەش زۆر شت هەیە یان زۆر سایت هەیە یان زۆر سەنتەری گەشەپێدان هەیە تۆ دەتوانیت لێن زانیاریەکانی خۆت داخڵ دەکەیت سەرجەم ئەو داتایان دەخاتە بەردەستی تۆ کەوا کەسێکی وەک تۆ لە چ بەشێکدا گونجاو یان ئەو نمونانەی وەک تۆ بوون چونەتە چ بەشێکەوە سەرکەوتوو بوون بۆیە ئەم کەسەش بێکار دەمێنێتەوە کەمە زیاتر لە دەرەوەی وڵات باوە لەوانەیە جارێ بۆ ئێمە زوو بێت. شەشەم کارمان بریتیە لە ئامارزانی یاخود ئەو کەسانەی کەوا کاری ئامار دەکەن زۆربەی کۆمپانیاکان کاتێک داتایەکی زۆریان هەیە چەندیان قازانج کردووە ڕێژەی قەرز چەندە ڕێژەی زەرەر چەندە داهاتی ساڵێک چەندە داهاتی مانگانە چەندە ڕێژەی مووچە چەندە داهات بەراورد بە مووچە چەندە زۆربەی شتەکانی خۆیان ئەمانە هەموویان پێویستیان بە کەسانێکە کە شارەزای بوارەکانی ئامار بن یاخود چەند بەرنامەیەکی ئامار بزانن و زیرەک بن لە بابەتەکانی ئامارزانیدا بەڵام ئەمانە بۆچی دەگەڕێنەوە با پێتان بڵێم لە هەرێ لە کۆمپانیاکانی کۆمپانیا گەورەکاندا زۆربەیان ئێستا وردە وردە بەرەو بە سیستەم و دەچن یاخود ئەندازیارێکی تەکنەلۆژیا ئەندازیارێکی IT دەهێنن سیستەمێکیان بۆ دروست دەکەن ئۆتۆماتیان لە سیستەمەکە ڕێژەی باج دیارە و ڕێژەی قازانج دیارە و بە ڕێژەی سەدی پێ دەڵێ بە ڕێژەی کەرتی پێ دەڵێ و داهاتی مووچە چەند بۆ مووچە دەڕوات چەند دەمێنێتەوە بۆ کۆمپانیا ڕێژەی سوود چەند بۆ هەمووی تێدایە کەمی کرا بە سیستەمێک بۆیە لەوانەیە ئەو کەسێکەوە ئامارزانە یان پێویستە داهێنان لە خۆیدا بکات و خۆی شارەزا کات لە دروستکردنی بەرنامەی وادا یاخود بێکار دەمێنێتەوە کەسێک کە ئەندازیاری IT دەتوانێت app ێک دروست بکات و ئەم کارانە هەموو بۆ کۆمپانیایەکە ئەنجام بدات یاخود سیستەمێک بۆ کۆمپانیایەکە دروست بکات. با ناوبڕێکی بدەین و دەگەڕێینەوە لاتان. هاتینەوە لاتان هاوڕێیانی ئازیز ببورن کێشەیەک لە مایکەکەشمان دروست بووە لەوانەیە دەنگەکە بە باشی record نەکا بۆیە مۆبایلەکەش بەکاردێنم لە ئەوەی خۆمدا لێرە دێنە سەر باسی خاڵی هەشتەم کەوا بریتیە لە دەستی کار دەستی کار لە زۆربەی کۆمپانیاکاندا لە ئێستادا کۆمەڵێک کارمەندن و کار دەکەن بەڵام لە ئێستادا لە کۆمپانیاکانی ئۆتۆمبیلدا دەستی کار بە ڕادەیەکی زۆر زۆر باش کەم بۆتەوە هەمووی بۆ بە ڕۆبۆت و ئۆتۆمبیلەکان لایەن ڕۆبۆتەکانەوە پارچە پارچە لێک دەبەسترێت پێشبینی دەکرێت لە داهاتوودا دەستی کار لە کارگەکانی چنین و فەرش و مافوور و هەروەها کارگەکانی چەمەنتۆ و زۆر کارگە و شتی تر دەستی کار نەمێنێت و وردە وردە دەستی کاریش کەم دەبێت و زۆر بێرە زۆری کارگەکان کار بە ڕۆبۆت دەکەن و لەبەرەوەی لە دەرەوەی وڵاتیش زیاتر باجی کارکردن زۆرە و واخود ئەوانەی کەوا مۆزەفەکانیان لایەن کار دەکەن پێویستە ڕێست و شتیان زۆر بدرێت بەڵام ڕۆبۆتەکان ئەمەی نیە بۆیە کارگەکە توانێت بەرهەمی زیاتر بکات و تێچووی کەمتریش بێت بۆ دەستی کاریش لە داهاتوودا دەکرێت بکرێت بە ڕۆبۆتی و نەمێنێت بۆی پێشکەوت تەکنەلۆژیا. دێمە سەر خاڵی نوێمینیان و ئەم خاڵەشیان باس دەکەم کوا بریتیە لە شۆفێری شۆفێریش زیاتر لە دەروی وڵاتدا شۆفێری ئۆتۆمبیلەکانی وەک ئۆتۆمبیلی هێڵە گشتەکان وەکو پاس یاخود میترۆ یاخود قیتار زۆربەی هەرە زۆری کرا بۆ بێ شۆفێر واتە بە شێوەیەکی سیستەمێکە دەڕوات و دێت و دێت دەڕواتەوە وەروە زۆربەی ئۆتۆمبیلەکانی تێسلاش لە جۆرە تازەکانیان و تایبەتمەندی لێخوڕنی بێ شۆفێر لە خۆیان دەگرن کوا لە ڕێگەی احتیادی سیستەمێکەوە دەڕوات و دەگەڕێت و شوێنەکان تۆ دیاری دەکەیت و دەڕوات بەڵام ئەم سیستەمەش بێ کێشە نیە وەک ئەم ڤیدیۆی کەوا ئێستا دەیبینن ئەم ڤیدیۆ ئۆتۆمبیلش تێسلایە کەوا سیستەمەکەی نازانین هاکراوە هەرچیەکە تێک چۆ بەڕادەیەکی زۆر خراپ وەروە کارەساتیش لێکەوتەوە هەڵەنەم لە وڵاتی چین بوو بۆیە دەکرێت کە ئەم ڕشتە تا ڕادەیەک تۆزێک زەحمەت بێ لە ئێستادا زوو بێ بەڵام لە دەروی وڵات ئەمەش مەحاڵ نیە و دەکرێت بە یەکێک لە شتەکان بێ دەیەم خاڵ و کۆتا خاڵش بریتە لە کاری غەباتەکەەوە لە سەرای ڤیدیۆکەدا باسم کرد و ئەم کارەشان بەمان شێوە کە نەماوە نامەوێت دووبارە باسی کەمەوە لێرە هاتینە کۆتایی ڤیدیۆیەکە ئەوەی کەوا من دەمەوێت باسی کەم چیە پێش قسەکانم تەواو کەم لە بیرتان نەچێت لایک و share و subscribe ی کەناڵ بکەن و کەناڵ بەیەوە جوان و بێەوە گەورە دەبێت و لایک و share ت لەبیر نەکەن ئەوەی کوا دەمێنێتەوە باسی کەم چیە لاوان ئێستا ئێوە بڵێن باش ئەم شتانە بە ئێوە چی خۆ لە کوردستان ئەم شتێنی لە عێراق ئەم شتێنە بەڵام وەک باسم کە لە نمونەی ئۆتۆمبیلەکە لە دە ساڵی داهاتوودا بێگومان ئێرە هەمووی دەبێت بۆ ئۆتۆمبیلی کارەبایی بۆیە ئەم کارانە هیچیان عاڵین و ئێمە لەوانەیە دە ساڵ لەمەوبەر کەسمان سەوت و سوڕە لەگە دەرەوەی وڵات قسەمان نەکرد ئێستا یەک دەقیقە دەیکەم و تاو ئەمە قسەکانم ئەنجامدا بۆیە ئەمە شتێکی ئاساییە و هەموو پێشکەوتنێکیش قابلی ئەوەیە کەوا پێشبینی خۆتی بۆ بکەیت و دەکرێت ئەوە بێت و هەروەها چەند کارێکی کەوا باسمان کرد لە دەرەوەی وڵاتن لێرە نامێنن بۆچی بوو لەبەرەوەی بەپێی ئاماری حکوومەتی هەرێم بێت یاخود ئاماری ڕێکخراوەکانی تایبەت بە پەنابەرانیش بێت زیاتر لە 125 هەزار هاوڵاتی لە ماوەی دە ساڵی ڕابروودا لە هەرێمی کوردستانەوە کۆچیان کردو بەرەو دەرەوەی وڵات بۆیە دەکرێت زیاتر لە 100 هەزار گەنجی ئێمە لە دەرەوەی وڵاتەوە لە ئێستادا کار دەکات ئەم ڤیدیۆ جگە لەوەی لە ناوخۆدا سوودی هەیە بۆ گەنجانی ئێوەش سوودی دەبێت و لێرەوە سڵاو ڕێزمانێ و ئەوانیشمان لەبیر نەکردن ئەوانیش دەتوانن سوود لەم ڤیدیۆیە ببینن و بزانن کەوا چ کارێک لە داهاتوویەکی نزیکدا لەلای ئەوان نامێنێت و هەوڵدەن کارێکی تازە بدۆزن و یاخود هەوڵدەن خۆیان لە کارێکدا بەرەو پێش بن کەوا لە داهاتوویەکی باشترێ بێت سوپاس بۆ بینەربووتان بەخوای گەورەتان دەسپێرم سێد مەمەتان لەگەڵدا بوو کاتێکی خۆش.